دۆخی ئەمڕۆ لە هەولێر ڕوویدا. چەند سەگدارێکی خۆکوژ لە کاتژمێر 7:20 دەقە هەڵیان کوتایتە سەر بینای پارێزگا. ئەو کاتێکە حەرەسیات خەفیف بووە، کاتی دەوام نەبووە. ئیتر توانیانە دزە بکەن بچنە ژوورەکان. دوای مقاومەت 5 سەعات مقاومەت توانرا سەگدارەکان بکوژرێن. ئەگەر پێی بڵێ ژمارەی سەگدارەکان چەند؟ وابزانم سێ سەگدار بوونە. زیانی بە منی هێزانیەکان ئەوان هیچەی زیانی هیچ هەبوو؟ بریندارێک هەیە. یعنی دەتوانم بڵێم ڕووداوەکە تەواو تیرۆریستی بووە؟ ئەوانی هاتوون تیرۆریست بوونە بۆ ناو پارێزگای؟ بەتاکید تیرۆریستی بووە.